لەم ڕۆژەدا هەیەک هەفتەمان ڕاگەیاندووە بە ناوی هەفتەی هۆشیاری واتە لە ئەمڕۆوە ئەتاوەکو 21-4 هەڵمەتی هۆشیاری یەکێکە لەو ئەرکانی کە کابینەی نوێی حکومەتی هەرێمی کوردستان لە مادەی دەی کارنامەکەی خۆیدا لە بەشی خزمەتگوزاریەکاندا ئەرکی هۆشیاری ژینگەیی و کەمکردنەوەی مەترسیەکانی بەدەستەی ژینگە سپاردووە ئێمە بۆ ئەوەی کە بابەتی ژینگە لە ڕۆژی ژینگەوە بکەینە ژینگەی ڕۆژ لە هەوڵی ئەوەداین لە ئەم ساڵدا بە کۆبوونەوەی ئێمە لەگەڵ فەرمانگەکانی ژینگەی پارێزگاکان و ئیدارە سەربەخۆکاندا بەڕێکەوتن لەگەڵ لایەنە پەیوەندیدارەکانە بۆ هەر پارێزگایەکیش ڕۆژی ژینگەی خۆی هەبێ بۆ هەر ئیدارەیەکی سەربەخۆش ڕۆژی ژینگەی خۆی هەبێ چونکە ئەو کاتە ئێمە زیاد لە ڕۆژێکمان دەبێ لەو حاڵەتەشدا زیاد لە هەفتەیەکی ڕۆشنبیریمان دەبێت چونکە مەسلەی ژینگە بە دوو باڵ دەڕوات باڵێکیان هۆشیاریە باڵێکیان یاسایە هەوڵێکی زۆرماندا لە ماوەی ساڵی ڕابردوو بۆ ئێستادا ئەگەرچی پارێزگای هەڵەبجە لە ساڵی 2015ەوە بڕیاری بوون بە پارێزگای هەیە لە ساڵی 2017شەوە بڕیار هەیە لە ئەنجومی وەزیران کە فەرمانگەی ژینگەی تێدا بکرێتەوە چواری چوار ئەم مانگە پارێزگاری هەڵەبجە نووسراوی بۆ کردین کە ئەوان ئێستا ئامادەن کەسێکیشیان دیاری کردووە ببێتە بەڕێوەبەری فەرمانگەی ژینگەی هەڵەبجە ئێمە لەم ماوەی کەدادێ ئیش لەسەر ئەوە دەکەین و بە ئومێدی ئەوەی کە هەڵەبجەش وەکو پارێزگایەک فەرمانگەی ژینگەی تێدا بکرێتەوە